ئەوە ڕووداوەکان زۆرن، بۆ ئینقازە، ئاگری پوش و پەڵاشە، ڕووداوی لافاوە، ڕووداوی ئینقازکردنە لە ناو بەفر و بەگشتی. بەڵام چەنی ئاگرکەوتنەوەیە؟ مادەم ئێمە focus ەکەمان زیاتر لەسەر ئاگرکەوتنەوەیە، ئەگەر لە بەردەستایە؟ لە بەردەستایە، بەس ئەوە کۆکردنەوەیەکی تقریبا ورد کراوەتەوە. ورد کراوە، شتەکان جیا کراوەتەوە، ماڵ جیا کراوەتەوە، بینا جیا کراوەتەوە. بەڵێ، لەسەر هۆکارەکانی ئاگرکەوتنەوە. هەڵبەت بەشێکی سروشتیە، بەشێکی مرۆیی و کەمتەرخەمی مرۆڤە. ئەوەی کە ئێوە گەیشتونەتە شوێنەکان یاخود گەیشتونەتە سەر حاڵەتەکان و ڕووداوەکان، چی بۆ ئێوە ڕوون بۆتەوە؟ ئایا زۆربەی سروشتی بووە یاخود بەداخەوە زۆربەی ڕووداوەکانمان بۆی کەمتەرخەمی یان بۆی ئیهمالکردنی هاوڵاتیەوەیە؟ کە لە وەرزی زستانە سەرچاوێکی گەرم کەرەوە بن لە ماڵە بەجێ هێڵێت، بۆ نمە heater ێکە یاخود زۆپایەکە یاخود غازێکە ئیش پێکە، ئەمە safety بۆ سیستەمەکەی ناکات، نەتیجەی ئەوەی بێ کە ڕووداوێکی نەخوازراو ڕوو بدات. ڕووداوی سروشتیشمان هەبووە، بەڵێ هەمانە، بەس ئەوەی کە زۆربەی focus ی لەسەرە بۆی کەمتەرخەمی ئەو کەسانەی کە تووشی ڕووداوەکە بن. بەهۆی کەمتەرخەمی. بەڵێ، ئیهمالکردنی کەمتەرخەمی. کاک ئارام، بتڵی غازی ماڵا زۆر جار ئاگر کەوتنەوەی لێ دروستە بێڵە، بتڵەکە تەقیوەتەوە یا حاڵەتێ لەو حاڵەتانە، ئەمە هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە؟ ئەگەڕێتەوە بۆ بتڵەکە، بۆ quality غازەکە، یاخود بۆ کەمتەرخەمی کابان و کەسانی ماڵ؟ هۆکارەکانی ئەونەی ئێوە چوونەتە سەر حاڵەتەکان بۆچی گەڕاوەتەوە هۆکارەکەی؟ بەڕێزم، لە تەقینی بتڵی غاز زۆر مەحاڵە، زۆر دەگمەنە. دەگمەنە. ئەگەر بڵێم لە 1000 بتڵە ئەگەر بتڵێک بتەقێتەوە، ئەگەر بتڵێکیش بتەقێتەوە، ئەوەی کە هەیە کەمتەرخەمی کەسەکانە. کابرا سیستەمێکی غازی داناوە یاخود غازی ماڵانی هەیە، سێرەکەی safety بۆ نەکردووە، یاخود alarm ی detector ی alarm ی غازی بۆ دانەناوە کە تایبەت بێ بۆی کە ئەگەر لێچوونێکی غاز هەبێ هەستی پێ بکا، یاخود ئەگەر ڕووداوێک هەبێت یەکسەر ئەشڵەژێت، نازانێت چۆن کۆنترۆڵی بکات کە ڕووداوەکە فراوانتر و گەورەترە بێت. یانی زۆربەی زۆری ڕووداوەکانمان هەیە بۆی کە ئیهمالی یان نەزانی، نەشارەزایی ئەو هاوڵاتیە کە تووشی ڕووداوەکە بێت. جا ئەگەر دەرفەت هەبێت دواتر ئێمە باس لەوە دەکەین بە تایبەت بۆ غازی ماڵان هاوڵاتیان چی بکەن بۆی کە هۆشیاریان هەبێت بەرامبەر بە ئەم ڕووداوانە. کاک ئارام، شێواز و میکانیزمی ئێوە بۆ ڕێکارەکان، بڵێ ڕێکارەکان بۆ کۆنترۆڵکردنی ئاگرێک چۆنە؟ کاتێک کە پەیوەندیکی تەلەفونیتان بۆ هێت کە پێتان ئەوترێت لە فڵانە شوێن ڕووداوێکی ئاگرکەوتنەوە ڕوویداوە، ئێوە چی دەکەن؟ چۆنە؟ ئەکرێت ڕاستەوخۆ ئەو شوێنە پەیوەندی بە ئێوە بکات یان ئەوەتا هەر شوێنە و سنووری خۆی بنکەیەکی تایبەتیان هەیە؟ چۆن ڕێکارەکان؟ تەواوی سنووری بەڕێوەبەرایەتیمان، لە تەواوی سنووری بەڕێوەبەرایەتیمان لە ئەتوان بڵێم لە باشماخ و پێنجوێنەوە تا نزیک ڕانیە و قەڵادزێ و دەربەنی خان و هەموو مەنتیقەی شارباژێڕ لە سنووری کارکردنی ئێوە، سنووری بەڕێوەبەرایەتیمان، هاوڵاتی، هەر هاوڵاتیەک هەر ڕووداوێکی ناخوازراو، نەگەر ئاگر، هەر ڕووداوێکی ناخوازراو تووشی بوو، ئەتوانێت تەنها ژمارە 115 لێ بدات. هەر ئەونەیە کە ژمارە 115 لێدا، ئێمە ناونیشانی لێ وەرەگرین، جۆری ڕووداوەکەی لێ وەرەگرین کە چیە، بزانین چیە چی نییە. کۆنترۆڵی بەڕێوەبەرایەتیمان نزیکترین بنکە ئەنێرێتە شوێنی ئەو ڕووداوە بۆی چارەسەری و ڕووداوی بکە. ڕووداوەکانیش فەرقی، یعنی گۆڕێ ڕووداو بۆ ڕاستە ڕووداوی ئاگرن هەمیان، بەس کاتەکەی و شێوازی ڕووداوەکە ئەو مادەی گڕی گرتووە لە مادەیەکەوە بۆ مادەیەکی تر فەرقەکە، چارەسەرکردنەکەشی بە هەمان شێوە فەرقەکە. خۆتان ئەو بنکە، نزیکترین بنکە ئاگادارەکەنەوە کاتێک کە پەیوەندیتان پێواکرێ، یاخود ژمارە تەلەفۆنێک ئەدرێ بەو کەسێک کە پەیوەندی کردووە پێیان ئەڵێن؟ نا، غەڵەت تێگەشتنێک بۆ هاوڵاتیەکە، تەلەفۆنەکە بۆ 115، ئێمە نزیکترین بنکەی. هەموو هەرێم یەک ژمارە هێڵی گەرمی هەیە؟ هەموو هەرێم ژمارە، پێم وایە هەموو عێراقیش هەر ژمارە 115 هەیە، بەس تۆ بەپێی contact ی مۆبایلەکە و لەگەڵ برجی ئەو شوێنەیە تحویلی نزیکترین نین دەکات. بۆ نمونە من لە سلێمانی ئەوەی کە باسم کرد هەموو تحویلی سلێمانی بێ، ئەگەر بچیتە پارێزگایەک یان خود قەزا و ناحیەکانیش بڵێن بۆ دەرەوەی پارێزگای هەولێر، بۆ پەیوەندی بە شەبەکەی بە 115 هەولێرەوە کات، پەیوەندی بە شەبەکەی مۆبایلەکە. بەڵێ. ئەوەی کە بڵاو بێتەوە وانە بۆ شێوەیە نەبوو. ئێمە کە هاوڵاتی پەیوەندی کات نزیکترین بنکە ئەنێرین، بەس هاوڵاتی چەند جار تەلەفۆن ئەکاتەوە. هاوڵاتی کە تووشی ڕووداوێکە بێت چەند سانیەکی لێ بە چەند، بەتوان بڵێم چەند کاژمێرێکیش ئەوە مەبەستە. جاری وایە ژمارەی ئەو بنکەی خۆمان پێیاڵەنێن وەکو بەڕێوەبەرایەتیمان، جاری وایە ژمارەکە شەی نییە بۆی ناونیشانێک بێتەوە بە هاوڵاتی بە تیمەکە بۆی بگاتەوێ. ئەو هاوڵاتی لەوە تێگەیشت بوو کە گوایە ئێمە ژمارەی تەلەفۆنمان یاوەتی و خۆت پەیوەندی بکە. نا، ئێمە بەڕێوەبەرایەتیمان 115 یەکسەر تەلەفۆن بۆ بنکەکە ئەکات. خۆتانەیکەن بە بێوەی کە ئەوان بەڵێ بەڵێ. هیچ کات هەبووە پەیوەندی تەلەفونیتان بۆ هاتبێت و ناونیشانێکیان یابێت پێتان کە ئاگر کەوتۆتەوە بەڵام کە چوونەتەوە شتی وا نەبووبێ؟ زۆریشمان لەو حاڵەتە زۆرمان هەیە بەداخەوە بەس هەمووی بەڕێوەبەرایەتیمان ئیجرائاتی یاسایی لەگەڵا کردن و هەموویان بەدواداچوونی بۆ کەن بۆ پەیوەندیە تەلەفونیانەی یاساییمان ئیجرائاتی یاساییان لەگەڵا کرد و وەکو سکاڵا سکاڵامان لەسەر تۆمار کردن. گەیشتوونەتە نەتیجە؟ دەستگیر کراوە؟ چەنەها کەس گیراوە لەسەر ئەو مەوزوعە. باشە کاک ئارام هەندێک جار لەگەڵ ئەوەی کە دەستخۆشیەکان زۆر زۆرن هەڵبەت دەستخۆشیەکان بۆ ئێوە وەکو تیمەکان لەگەڵ ئەوەی کە زۆرە ئێوە بەردەوام بە بێ وچان بە بێ ماندووبوون دڵسۆزانە ئێوە کاری خۆتانەکەی بەڵام کەم تا زۆر گلیشتان لێکرێ لەوەی کە دەڵێن درەنگ ئەگەنە شوێنی ڕووداوەکە. ئەمە هەڵە تێگەیشتنە بۆ هاوڵاتیان یاخود هەر ئەوەیە کە ئاماژەت پێدا چەند چرکەیەکی لێ بە چەند هەر ئەو بابەتەیە درەنگ ناگەن بە دڵنیاییەوە ئێمە کە پەیوەندی هەر هاوڵاتیە تا زووتر پەیوەندیمان پێوە بکات زووتر ئێمە ئەگەینە لای. بەداخەوە هاوڵاتی وایە یەکەم جار ئەوێ کە ئاگرێک بە خۆی کۆنتڕۆڵی بکە معالەجەی بکە خۆیان ڕووداوی کە ڕووە سێرکە لە دەست دەرەچێت ئەوەش لەسەر ڕووداوەکە تەشەنە تەشەنە ئەوەش لەسەری حسابەکە و دووش وەک پێشتر گوتم چەند چرکێکی لێ بە چەند دەقە و چەند کاژمێرێک هاوڵاتی نفسیە ئەمە شتێکی یعنی نییە. کە تووشی ئەو ڕووداوە ئەبێت ئێمە بە زووترین کات دەگەین بەس ئیتر هاوڵاتی گلەییە کاری نەکات گلەیەکەی ئەگەر لەسەر هەق بێ ئێمە و سوودی لێ بینین و ئیجراتیش لەگەڵ ئەکەین لەسەر ئەکەین و ئەبێ بە وانەیەک بۆمان بەس بەدڵنیایەوە زۆربەی زۆری کە باسم کرد مەوزوعی ئەوەی کە تا چەند پەیوەندیمان پێوە کات و چەند کاتەکە زووتر پەیوەندیمان پێ بکەن لە خزمەتیان بین زووتر ئەگەینە شوێنی ڕووداوەکە. لەسەر شەقامەکان هاوڵاتیان تا چەند هاوکارتانن کاتێک کە ئەڵبەت ئێوە بە خێراییەکی زۆر بۆی کە بە کەمترین کات بگەنە شوێنی ڕووداوەکە ڕەنگە سەیارەی وا هەبێ ئۆتۆمبێلی وا هەبێ بەردەم ئێوە بگرێ بەردەم ئۆتۆمبیلەکانی بەرگری شارستانی بگرێ هاوکارتانن؟ ساڵانی پێشوو کەمێک ئاستەنگیان بۆ دروست دەکردین بەس خۆشبەختانە ئێستا وشیاری خەڵک زیای کردووە هاوکاریمانەکەن بە دڵنیاییەوە ڕێگامان بۆ ئەکەنەوە ئاسانی ئەکەن بۆی گەشتن بە شوێنی ڕووداوەکە. هیچ حاڵەتێک هەبووە بەهۆی درەنگکەوتنی ئێوە بەهۆی ئەوەی کە لەسەر شەقامەکان قەرەباڵغیە دروست بووبێ نەتانتوانی بێ بگەنە ڕووداوەکە؟ شتێکی وا هەبێ ئەگەر شتێکی وا هەبێت بڵێن load ێک هەبێت لە شەقامێکە کە تیم ئۆتۆمبێلی ئاگرکوژێنەوەکە قفڵ ببێت ئەوە ئەو تیمە پەیوەندی دەکاتەوە بە 115 بە کۆنترۆڵی بەڕێوەبەران تیمێکی بۆ نێری بۆ شوێنە ئێمە منەمێ باسی ئەوەش بکەم خۆشبەختانە بەڕێوەبەرایەتیمان بە فەرمانی بەڕێز بەڕێوەبەر شەش ئۆتۆمبێل لە جۆری میکزامینی داناوە لە شەش شوێنی ناو مەڵبەندی پارێزگای سلێمانی کە ئەمە جێی دڵخۆشییە لەبەر ئەوەی ئەم ئۆتۆمبێلانە کاریان چییە؟ کاریان ماتۆر و مزاخیان هەیە خەزانێکی 700 لیتر ئاوی تایە لەگەڵ 50 لیتر فۆمە کە ئەمە سوودێکی زۆری لێبین لە سەرەتای ڕووداوە ئەگەر ڕوو بدات. ئەم ساران بە حکومی کە قەبارەیان بچووکترە و ئەتوانن بە هەنە شوێنی تەسک و باریکە بڕۆن کە ئەمە جێ دڵخۆشیە کە ڕووداوێکە بێت کۆنترۆڵمان جگە لەو نزیکترین تیم لە بنکەکە ئەنێرێت ئۆتۆمبێل ئەو ئۆتۆمبێلانەش کە لە شەش شوێن لە ناو مەڵبەندی سلێمانی هەیە ئەوانیش ئەنێرێت زووتر ئەگاتە ڕووداوەکە. دروستە زووترە گات تا ئەو کاتێک کە ئەوان ئەگەنە ئەوێ. ئۆتۆمبێلانە ڕاستە بڕ بڕێ ئاوێکی باشیان پێیە بەس ئەمە بۆ ئەوەیە کە سەرەتای وەکو ئاگر فریاگوزاری سەرەتایی. سەرەتای ئاگر ئەگەر زوو معالەجە بکرێت ئاگرەکە تەشەنە ناکات و گەورە نابێت ئەمە بۆ ئەوەیە ئەگەر توانێت کۆنترۆڵی بکات باشە ئەگەر نا تیمەکە گەگەشتە هاوکاریان بێت و ئاگرەکە بە تەواوەتی کۆنترۆڵ دروستە. کاک ئارام ئێوە ئەو کاتەی کە یانی تەجروبەتان کردبێ پێوەی کە ماوەی چەند ساڵێکە ڕەنگە لە بوارەکەتان یاخۆ وتەبێژن زۆر چوونەتە زۆر زۆر حاڵەتەکان ماو ئەو ماوەی کە گەیشتوونەتە ئەوێ لە چەند خولەک بۆ چەند بووە؟ هەندێک جار کە باس دەکرێ کات ڕاگرن ئەڵێ مە لەم دەقەیەوە پەیوەندیمان کردو بە تیمەکانی بەرگری شارستانی و کات ڕاگرن هەنێکیان ئەڵێ حەوت دەقە هەنێکیان ئەڵێ 10 دەقە هەنێکیان ئەڵێ 12 دەقە ئەمە پێوەرە بۆی کە ئێوە کارەکانتان بە باشی ئەنجام بەن؟ ئەگەر ڕاست بێ ئەو شتانە هەمی بەخوا معلوماتی چۆن ئەڵێ ناڕاستە ئەگینا تۆ هەر بێنیتە بەر چاوی خۆت هەر بێنیت ئێمە لە هەموو سنووری گەڕەکان بنکەمان هەیە ینی بۆ نمونە لە یەکێ لەم گەڕەکی ئەم شارانە وەرگێ تۆ گەر ڕووداوێک بێ وڵاتی پەیوەندی بکەگە ئەگەر بە سارێکی اعتیادی بڕوات بەبێ ئەوەی سافیرە ئیشکا بەبێ ئەوەی ڕێگای بۆ بکەن و هەر اعتیادی بڕوا لەم سەری سنووری گەڕەکەکە بە چەند دەقە گاتە ئەو سەری سنوورەکە ئەو پەڕی سێ دەقە دوو دەقەیە بێت. بە سارە ئەی تۆ گەر بە سارێک بڕۆ سافیرەی پێوە بێت و لە بە سرعەتێکی زیاتر بڕۆ لە چاوە هاوڵاتیەکانی کەیە حتمما بە کەمتر لە دقەیە گاتەوە بەس هاوڵاتی ئەوەی کەوترە ئەو هەواڵانەیە ئەو معلوماتانی کە بڵاوە کرێتەوە زانیاریانە. هەمی دوورن لە ڕاستیەوە. هەندێک جار لە پێناو ئەوەی کە بە کەمترین کات بگەنە ڕووداوەکە لە شەقامەکانا بە ئاڕاستەی پێچەوانەش ئەڕۆن بەس بۆی کە زووتر بگەنە. بە دڵنیایی ئێمە چەنەها جار بۆی بگەینە ڕووداوەکە تووشی ئوتومبێلەکەمان تووشی پێکدادانی لە دڵسۆزی کارمەندەکە تیمەکە بۆی بگاتە ڕووداوەکە و چارەسەر بکرا چەنەها جار ئوتومبێلەکەمان تووشی پێکدادان بۆ لەگەڵ ئوتومبێلی کێ. یانی بۆی بە زووترین کات بگاتە ئەو شوێنی ڕووداوەکە. کاک ئارام باسی پێکدادانت کرد. چەند شەهید و بریندارتان هەیە بە تایبەت لە لە ڕووداوەکانی ئاگرکەوتنەوەدا؟ ئێمە لە ڕووداوەکانی ئاگرکوژێنەوە بەداخەوە چوار قوربانی و چوار شەهیدمان هەیە لە ڕووداوەکاندا کە بوونەتە قوربانی. ڕۆحیان شاد بێ. کاک ئارام سەبارەت بە بوتڵی ئاگرکوژێنەوە لە نێو ماڵەکاندا، چێشتخانەکان، هەر شوێنێ بێ کە پێویست کا هەیبێت. ئەمە تا چەند گرنگە و ئاستی هۆشیاری هاوڵاتیان گەیشتۆتە ئەو ڕادەی کە بوتڵی ئاگرکوژێنەوە لە شوێنی مەبەستا هەبێت، لە نێو ماڵ بێ یا هەر شوێنێکی تر بێ؟ ئامێری ئاگرکوژێنەوە لە دەستییەکان زۆر زۆر پێویستە لە ماڵان، لە ئۆفیسات، لە ناو ئۆتۆمبێلی هەموو هاوڵاتیەکدا هەبێت. بۆ کە ئاگر پریشکی ئاگر کە دروست دەبێت سەرچاوەی ئاگر ئەو لەحزەی کە دروست دەبێت ئەگەر بتوانیت خۆ کۆنتڕۆڵی بکەیت پێویستی بە ئۆتۆمبێلی ئاگرکوژێنەوە بەرگری شارستانی نابێت پێویستی بە تیمی ئاگرکوژێنەوە نابێت خۆی چونکە ئێستا لە ئاگرەکە ئەکوژێنیتەوە شێوازەکەشی زۆر زۆر ئاسان و بەسیتە ئێستا گەر لەبەر دەستی بۆ لەبەر دەستا بۆ هەر بە عەمەلیەکەمان هەر بە ئاسانی ئەکرد هەر ئەونەی کە سەری سۆندەکە لەگەڵ دەسکی ئامێری ئاگرکوژێنەوەکە بگرە چەقی ئاگرەکە لە کوێ مادەکە سووتاوە بگرە وە بە ئاسانی ئاگرەکە کۆنتڕۆڵ ئەکرێ. هیچ قورسێکی تێدا نیە. هیچ قورسێک وەزناتی زۆرە وەزناتی هەیە لە 4 کیلۆ هەمانە 6 کیلۆ 8 کیلۆ تا گاتە 50 کیلۆ. باشە کاک ئارام جۆری ئاگرەکە هیچ پەیوەندیەکی بەو بتڵەوە هەیە بۆ نمونە ئەگەر ئاگرەکە بەهۆی شۆرتی کارەباوە بێ یان ئەوەتا بەهۆی ئاگرکەوتنەوەی پوش و پاوەن بێ یا شتێکی تر. ئامێری ئاگرکوژێنەکان. ئامێرەکان فەرقی هەیە بەکارهێنانی یا چەند جۆری هەیە؟ چەند جۆرێکی هەیە foam ی هەیە CO2 هەیە ئاوی هەیە ئینجا هەر یەکەیان بۆ شتێک بەکارێ؟ هەر یەکە بەس ئەوەی عامی خەڵک لە ماڵەکانە بەکارێ بە حوکمی ئەوەی کە ماڵان ئەکسەریەتی کە تەختە یاخود قوماش یاخود فەرش و ڕاخەرەکانی تایە ئەمانە بە نوعێتی جۆری powder ە کوژێتەوە بۆیە ئەگەر لە جۆری powder لە ماڵانە هەبێ باشترە. ئۆتۆمبێلیش هەر بە هەمان شێوە؟ ئۆتۆمبێل ئۆتۆمبێلیش بە هەمان شێوە بڵێ. ئەی سوتەمەنی سوتەمەنی لە جۆری foam شلەکان شلە مادە سوتەمەنیەکان لە جۆری foam بەکاریەت کە ویش هەیە بە دڵنیاییەوە لە بازاڕە دەست دەکەوێت ئەگەر هاوڵاتی لە لەو بە تایبەتی من لە بەنزیخانوینەکانە لەو نەوعەمان بۆ پێداناون. ئیجباریە؟ بەڵێ بەڵێ. ئیجباریە کە لە جۆری foam foam یان هەبێت. دەبێت هەیان بێت. بەڵێ. باشە کاک ئارام لە نێو فڕۆکەخانەکاندا ئاگرکوژێنەوەی تایبەت هەیە یان یان جۆرە ئاگرێ جۆرە ئاگرکوژێنەوەیە جۆرە بتڵێکی تایبەت هەیە بەکاربهێنێ لەناو فڕۆکەخانەکان یان تیمی تایبەتیان هەیە ئەوان یاخود هەر تایبەتە بە ئێوە؟ تیمی تایبەت هەیە هەر سەر بە بەڕێوەبەرایەتیمانە بەس لەوێ لە بنکەکان لەوێ لەناو فڕۆکەخانەیە کەمە مەشق و ڕاهێنانی باشیان کردووە دەوراتیان بینیوە لە دەرەوەی هەرێم تایبەت بە کۆنتڕۆڵکردنی ئاگری فڕۆکە ئەگەر ڕووبدات. ئەگەر ڕووبدا ئیشەڵا هەموو لای سەلامەتە بێ ئیشەڵا هیچ ڕوونادا. سەبارەت بە کردنەوەی خول سەرەتا ئاماژەت پێدا کە وتت بابەتێکی گرنگە بۆ شیارکردنەوەی هاوڵاتیان خولەکانی ئێوە کە ئەیکەنەوە زیاتر لە کوێ و کوێ ئەکرێتەوە؟ جگە لە کارمەندانی خۆتان هەڵبەت ئەوە پێویستە و بەردەوام دروستە بۆ هاوڵاتیان بۆ شیارکردنەوەی هاوڵاتیان خولەکانی و زیاتر لە کوێ و کوێ ئەکرێتەوە؟ ئێمە وەکو بەڕێوەبەرایەتیمان هەر لایەنێک هەر شوێنێک هەر شەخسێک هەر کەسێک بێ سوود ببینێت لە خولەکانی بەڕێوەبەرایەتیمان و وەرگرتنی زانیاری لە بەڕێوەبەرایەتیمان تەنها ئەوەی کە نووسراوە یاخود تەڵەبێک داواکاریەک پێشکەش بەڕێوەبەرایەتیمان کات ئێمە لەلایەن مامۆستا و کەسانی شارەزا لە بەڕێوەبەرایەتیمان شوێنی تایبەتمان هەیە وانیان پێ وترێتەوە و عەمەلیش هەم نەزەری هەم عەمەلیشیان پێ وترێتەوە بە شێوازی کۆنتڕۆڵکردنی ئاگر و هەر ڕووداوێکی نەخوازراوی تر. باش لە هەرچەند هاتوونەتە وەرزی هاوینەوە سیستەمی غازی LPG ئەوانە کەمتر بەکار ناهێنرێ بەڵام لە ماوەی ڕابردوودا پار ساڵ بەهۆی ئەو حاڵەتەوە کە ڕوویدا لە سلێمانیش و لە دهۆکیش کە ڕوویدا پێم وابێ کرا ئیجباری کە دەبێت لیژنەیەکی تایبەت بڵێ سیستەمەکە پشکنینی بۆ بکات ئەمە گەیشت بە کوێ ئایا هەمووی کرا یاخود ماوە؟ ئێمە بەداخەوە بۆ ڕووداوانی کە ڕوویا لە ماوەی ڕابردوودا ئێمە بەڕێوەبەرایەتیمان و هەستکردن بە بەرپرسیارێتی لە پەیجی فەڕمی بڵاومان کردەوە و ڕاگەیاندنکارە خۆشەویستەکانیش هاوکارمان بوون ئاگداری هاوڵاتیانمان کرد. لە ماڵەکانە چونکە ئێمە شوێنە گشتیەکان و شوێنە چێشخانە و ئوتێلۆنەکە و ئیجباریە لە تازەکردنەوەی مۆڵەتی هەر سەردانی بەڕێوەبەرایەتیمانەکات و هەموو ڕێکارەکانی سەلامەتی پێ جێبەجێ ئەکەین بەڵام بۆ ماڵان بۆ هاوڵاتیان ئێمە بڵاومان کردو لە page ی فەڕمیمان کە سەردانی نزیکترین بنکە بکات خۆشبەختانە ژمارێکی زۆر هاوڵاتی سەردانیان کردوین بۆ ئەوەی کە دڵنیابنەوە لە بوونی سەلامەتی لە سیستەمەکاندا ئێمە لەلایەن لیژنەکانمانەوە سەردانی ماڵی ئەو هاوڵاتیانیان کردووە کە سەردانی بنکەکانمانیان کردووە. مەرجەکانیان پێوتون ئەگەر مەرجێک لە مەرجەکانی تیانە بۆ بە هاوڵاتەکان ئاگدار کردوێتەوە کە مەرجەکە جێبەجێ بکات و دوایی کە مەرجەکەی جێبەجێ کردو و پەسەند بۆ ئێمە باجێکی ڕێگەپێدانمان یاوە بۆ هاوڵاتیانە یعنی ئەم سیستەمە سەلامەتە ئەتوانێت کەی بوێ غازی تێ بکاتەوە تا ساڵێکە. دەستان خۆش بێت ماندوو نەبن کاک ئارام. وەکو پرسیاری کۆتایی هەڵبەت لە پێشەکیەکەشا ئاماژەم پێدا کە ناوچەی یا بڵێم شاخی گۆیژە و شاخی ئەزمەڕ لەگەڵ ئەوەی کە ئێستا گژوگیا سەوزە بەڵام ماوەیەکی تر وشکە بێ کەمە ئەگەری ئاگرکەوتنەوەی زۆرە و ناوچێکی گەشتیاریشە. هەماهەنگی ئێوە لەگەڵ دەستەی گەشتوگوزارە چۆنە بۆ ئەوەی کە ڕێگری بکەن لە هەر ڕووداوێکی نەخوازراو بە تایبەت ئاگرکەوتنەوە چیتان کردووە لەو بارەیەوە؟ سەرەتای پێش بۆ ئەوەی کە خۆت ئاماژە پێ پوش و پەڵاش وشک بێت و زەرد بێت ئێمە لە لیژنەی قایمقامیەت لیژنەی فریاگوزاری قایمقامیەت کۆبوونەوەی کرا سەرجەم نوێنەری بەڕێوەبەرایەتیەکانی تێدا بوو ئەمە وەکو بەڕێوەبەرایەتیمان ساڵانە دوو مەفرەزە دوو تیممان ئامادە بێت لەسەر شاخی گۆژە و ئەزمەڕ و بە سەرپەرشتی ئەفسەرێک کە لەوێ دانراوە کە ئیشرافی ئەم تیمانە ئەکات بۆی ئەگەر هەر ڕووداوێکی نەخوازراو ڕوو بدات بە زووترین کات معالەجە کرێ و زیان نەکات و ئەو سنووری سروشتەی شاخی ئەزمەڕ و گۆژە نەسووتێت. دەستان خۆش بێ و ماندوو نەبن کەواتە هەماهەنگیەکی باشتان هەیە لەگەڵ دەستەی گەشت و گوزاریشە و لیژنەکانی قایمقامیەتیش بەگشتی. زۆرن بەڕێوەبەرەکان زۆرن کە هەماهەنگیمان لەگەڵ. لایەنی پەیوەندیدار چەند سێکتەرێکە هەمووتان هەماهەنگیەکی باشتان هەیە دەستان خۆش بێ ماندوو نەبن جێگا دەستان دیارە بەو هیوایی کە هەموو لایەکتان لەش ساغ بن تەندروستیکی باشتان هەبێ بە دوور بن لە هەر حاڵەتێکی نەخوازراو سپاس بۆ ئارام عەلی ڕاید ئارام عەلی کە بەڕێزیان وتەبێژی بەرگری شارستانی سلێمانی سپاس بۆی کە لە بەشی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بوون سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون کاتێکی خۆش بۆ گشت لایەکتان خواتان لەگەڵ.